هەر لە سەر فیستیڤاڵی گشتی پەیمانگای هونەرە جوانەکانی سلێمانی، هەروەک ئاماژەم پێکرد بە هەرسێ بەشەکەی شانۆ و شێوەکار و میوزیک، بۆ خۆیان هەرێکە و لە هەر بەشە چالاکی تایبەتی خۆیان هەبووە، کە وەک ئاماژەم پێکرد لە ڕابردووە ساڵانە ئەم فستیڤاڵە ساز کراوە و خوێنکاران بەشداریان تێدا کرد و هەریەک بەرهەمەکانی خۆیان نمایش کردو. دیارە هەمیشەش ئەمانە لە ژێر مامۆستایانی پسپۆڕە سەرپەرشتیەکرێن تا ڕێنمایی زیاتر بە خوێنکارەکان بدرێت لەسەر شێوازی فستیڤاڵەکە. قساکەم لەسەر فستیڤاڵی شێوەکاری و بە تایبەتیش لەسەر قسەکردن لەسەر بەشی سیرامیک، میوانداری بەڕێز مامۆستا ئاوارە هیوام کردووە کە سەرپەرشتیاری خوێنکارانی بەشی سیرامیکە. بەخێربێی، سپاس بۆ ئامادەبوونە مامۆستا گیان. بەر لە هەموو شتێک، بەر لەوەی بچمە ناو فستیڤاڵەکەوە، بەشی سیرامیک بۆ خۆی، یان با بڵێین هونەری سیرامیک لە ئێستا، یعنی هونەرێکی باشە لە ناو هەرێمی کوردستانە، واتە خەڵک زۆر حەزی لێیەتی، یان لە چاو بەشەکانی تری شێوەکاریە تۆزێک ڕەنگە خەڵک زۆر حەزیان، یان با بڵێین هۆشیاری تەواوەتی نەبێ بەرامبەری؟ چەند هۆکارێک هەیە بۆ ئەوەی کە بڵێ خەڵک حەزی لێیەتی یاخود خەڵک بەری کەوتووە بەر ئەم هونەرە. کەم تا زۆر وەکو هونەرەکانی کە جێگەی خۆی کردوتەوە، ئیشیش کراوە، بەڵام جیاوازتر لە هەر کایەکی دیکە پێویستی بە space ێکە تۆ کاری تیا بکەیت، پێویستی بە کۆمەڵێ material ی جیاوازە وەک لە ئەوەی کە painting ێک پێویستی پێیەتی. تۆ دەبێت ستۆدیۆیەکت هەبێ، دەبێ قوڕی تایبەتت هەبێ بە سیرامیک، دەبێ شوشەت هەبێ، دەبێ فڕنت هەبێ تاوەکو کارێکی سیرامیکی بەرهەم بێنی. ڕەنگە ئەمە ئاستەنگ بێ بۆ هەموو کەسێک ئەمە دەست بێنێت، هەر ئەوەشە وای کردووە کە تۆزێک کەمتر سستر لە کایەکانی کە یەتە پێشەوە هەنگاوەنێ. زۆر باشە. لە ئێستایا ئەم هونەرە لەگەڵ پێشکەوتنەکانی جیهانە لێرەش بەرەو پێشەوە ڕۆشتووە؟ تەبعەن کادری باش هەیە، فەنانی زۆر باشمان هەیە، چ لێرە چ لە دەریشەوە بێ، کە ژێدەریکەیان داخڵی ئەم هونەرە کردووە وەکو print making. لەسەر ئەم بابەتە ئیشی باشیش کراوە، یعنی لەو قاڵبە ستاتیکەی کە پێشتر هەیبووە توانیمانە لە پەیمانگاش و ئەوانی کە لە دەریشەوە کارەکەن لەوە بیهێننە دەرێ. زۆر باشە. ئاستی خوێنکار بۆ حەزی بۆ چوونە ئەم بەشە تا چەند هەیە، واتە حەزی پێیەکەن؟ حەسەب خۆت کەوتت حەز، واتە ئەبێ یەکێک بۆ نمونە ئینتیمای بۆ شتە هەبێ، واتە پێشتر ئاشنایەکی هەبوو بێ. بە حکمی ئەوەی کە تۆزێک کەمتر لەم مەجالەیە کارەکرێ، کەمتر پێشەنگا لەم بوارەیە کرێتەوە، لەبەرئەوەی کاتێ ئەو ئارتستانە تەخەڕوج ئەکەن لە زانکۆ و پەیمانگاکان، ستۆدیۆیەکی ئەوەنە باش نییە و material ی ئەوەنە باش نییە تاوەکو کاری لەسەر بکەن تا زیاتر خەڵک بیبینێ تاوەکو حەزی. بەڵام سێرەکەی عاسفێک کە ئیش لە مەجالی موزیکا ئیشەکە زۆر باشتر public ە بێ، لە ڕێی social media وە بێ، لە ڕێی چیەوە بێ، ئەمە حەزی زیاتری خوێندکارە جوڵێنێ بۆ بەشەکانی دیکە. ئەمیش بە هەمان شێوە هەر حەزی خۆی هەیە، بەڵام لە پەیمانگا لەبەرەوەی 2 ساڵ بیدایەت جەنراڵ شتەکانە خوێنن، گشتیە، دەرسێک سیرامیکە، دەرسێک پەیکەرە، دەرسێک وێنەکێشانە، دەرسێک گرافیکە، دواجار خوێندکار لەو بەشەیە ئاشنایی خۆی بۆ ئەو بابەتە یەکلاکاتەوە و هەڵیەبژێرێ ئەو بەشە چێتە ئەو بەشی کە ئەیەوێ. هەموو بەشەکان خواستی خۆیان لەسرە حەسەب ساڵەکان، یانی ساڵ هەیە بەشێک زۆر زۆر خوێندکار حەزی لێ بچێتەوە بەشە، ساڵ هەیە کەمتر، ساڵ هەیە مام ناوەندە لە ناو هەر چوار بەشەکەیە. بەڵێ، قسەی لەسەرەوەی پێم وابێت هونەری سیرامیک لە ڕووی بژێوی ژیانەوە وابزانم لە هونەرەکانی تر باشترە، بە حکومەوەی کاری زۆر باش و جوانی لێکرێ، سەرنجڕاکێشە و خەڵک هەستەکەم داخوازی لەسەری هەبێت. داخوازی لەسەرە بۆ ئەو شتانی کە unique ن، بەڵام ئەوەش بەرچاو بگرین وەعی کۆمەڵگای ئێمە تا ئێستا نەگەشتۆتەوە و ئاستەی کە کارێکی هونەری لە ماڵەکەیا دانێ، چ painting بێ چ کارێکی سیرامیکی بێ. ئەوەندەی شتە تیجاریەکان و صینیەکان جێگەی گرتۆتەوە لە ناو شوێنە گشتیەکان یا لە ناو ماڵە، ئەوەندە کارێکی هونەری جێگەی نەگرتۆتەوە. ڕەنگە هۆکارەکەشی بگەڕێتەوە بۆ ئەوەی کە هونەرمەندان زیاتر ئەو وەعیان بڵاو نەکردۆتەوە یا کۆمەڵگا نەگەشتۆتە ئەو ئاستە ڕۆشنبیریەی کە ناتوانین قەتعی کەین بڵێین کەس نییە ئەوەی هەبێت و کەس نییە بەدوایان نەچووبێ. بەڵام زۆرینە بە دوای شتێکی تیجاریە گەڕێکە لە ناو زۆربەی مۆڵەکانە کە شوشەوات و نازام چی چیەوەی کە زۆر دووبارە، ینی ئەمە لە ماڵی خۆ تایبینیت. لە ماڵیش کەشا هەیە، بەڵام کە کارێکی هونەری ئارتێستێک ئەکڕیتەوە ئیتر بەهاکەی هەرچەنە بێکرێتە سەر حەسەب ئەو کارە جیاوازە. بەهایەکی دیکەی هەیە یان دووبارە نابێتەوە ئەم کارە ینی تۆ ناتوانانی لە شوێنیش کە بیبینی تۆ بەڵام تۆ هەچەندێک بی بە ئیشێکی عەنتیکە لە ناو بازاڕی کڕیتەوە سەرەکەی ماڵیش کەش هەیە. بەتاکید بە مەسەبا بێمە سەر فستیڤاڵەکە بە گشتی گرنگی ئەم فستیڤاڵە لە نێو پەیمانگای هونەرە جوانەکان و بە تایبەت بۆ خوێندکاران گرنگیەکەی چییە؟ فستیڤاڵ ئەتوانم بڵێم ڕۆحی پەیمانگایە. واتە تۆ چەند ساڵێک ئێمە مودەیەکی زۆر زۆرە فیستیڤاڵ نەکراوە. ئەمە ئەبێتە هۆکاری ئەوەی کە خوێندکار ئەو هەموو دەرهاویشتە هونەریەی هەیە public ناکرێ، بڵاو ناکرێتەوە، کەس نایبینێ. کەسوکاری بۆ نمونە خوێندکار هەیە ئەڵێ باش تۆ چەند ساڵە لە پەیمانگای خەریکی چیت؟ بەڵام ئەم ڤیستیڤاڵە توانێ کەسوکاری بێنێ بڵێ من خەریکی ئەمەم، ئەمە ئینتاجی منە، ئەمە ئینتاجی شەوڕۆژی منە کە خەریکی بووم و بەرهەم گرتووە. ڤیستیڤاڵ لە زۆر ڕۆ کاریگەری هەیە، یعنی تەنها یەک وچە نەزەری نییە بڵێین پەیمانگای خۆی عەرزکا ئیشەکانی دانێ. یەکێک لەو شتانەی کە گرنگە بە ڕای من خودی ڤیستیڤاڵ ئەبێتە داینەمۆی جوڵاندنی خوێندکارەکان. واتە ساڵێکی کە ئەو خوێندکارانی کە ئیمساڵ بەشدار نەبوون یا کەمی نەبوون یا مەرحەلەی یەک و دوون تموحی ئەوانە بێ بۆ چەند ساڵێکی داهاتووتر بڵێن کاگەنە پێنج کارێک بکەن شایستەی ئەوە بێ لەو گەلەریانە عرض بکرێ کارێ بکەن شایستەی ئەوە بێ کە خوێندکارەکانی کە بێن دەستخۆشی لێ بکەن کەسوکاری بێ دەستخۆشی لێ بکە لە لەو مەجالەیە کە خەریکێتی کارێک بەرهەم بێنێ کە شایستەی ئەوە بێت کە نمایش بکرێ. ئێستا لە خەمی ئەوە ڕەخسیوە کە بۆ نمونە ئێمە لەو بڵێن لەو خەمە ڕەخساوین کە خوێندکارەکان چیتر هەر ئیشەکە ڕایکەن بۆی دەرەجە بێنێ لەمە دوا کە زانیت عەرزەکرێ ئیشەکەی مەسولیەتیش کەشیەتە سەر شان ئەوەیە کە تەنها هەر دەرەجەکە نییە دەبێ مشوری ئەوە بخوا کە بۆ نمونە ئەم بەرهەمە جوان بێ ئاستێکی باشی هەبێ ئەمەش وا لە خوێندکارەکە کە بە جدی زیاتر هەوڵی بۆ با، زیاتر خۆی ماندوو کا، زیاتر بەدواداچوون بۆ بابەتە بکا کە ئەیەوێ نمایشی کا بۆ. زۆر باشە ئێوە وەکو مامۆستایان ڕێنمایەکانی ئێوە چییە لە هەبوونی ئەم فیستیڤاڵانەیە بە گشتی یانی چۆن کارەکەن لەگەڵ ئەو خوێندکارانەیە؟ خوێندکارەکان تەبیعی قۆناغێکمان هەیە قۆناغی پێنجە بەڵێ پرۆژیان هەیە لە قۆناغی پێنجە ئەو خوێندکارە بەرپرسە لەوەی پرۆژەیەک ئەنجام بدا بە سەرپەرشتی چەند مامۆستایەک یاخود مامۆستایەک ئەگەر بەشەکە خوێندکاری زۆر بوو چەند مامۆستایەکی بۆ دانین ئەگەر بەشەکە خوێندکاری کەم بوو یەک مامۆستا سەرپەرشتی پرۆژەکەیانەکە دەبێت پرۆژەیەکی متەکامیلی هونەری بێ ئیتر لە ڕێی حەجم و قەبارەوە ئێمە سەرپەرشتیانەکەین تا ئەو ڕادەی ئیشەکە finishing ئەکرێت و دائەندرێ بەڵام خوێندکار خودی خۆی سەتا نەوەتی کارەکان ئەکا بەڵام تۆ بە بەردەوامی تێبینیتی نە ئەمە باشە ئەمە خراپە وای لێ بکەی باشترە بێ ئەمە پرۆژە کۆمەڵێ دەرسیشمان هەیە پراکتیکین بە بەردەوامی تۆ لە هەر کۆرسێکە چەند کارێکی پێ سپێری تەقیمەکرێت ئەم کارانەی تر یا بۆ ئیمتیحانە یاخود بۆ کاری ڕۆژانەیە هەموو ئەم دەرهاویشتانە کە لە خوێندکارەوە دەرئەچێتەوە دەبنە ئەوەی کە ئەم ڤیستیڤاڵەی لێ دەرچوو واتە ئەو بەرهەمانەن کە لە ڤیستیڤاڵەکان نمایش دەکرێن. زۆر باشە هەموو بەشەکانی تری هونەری شێوەکاری هەموو بە هەمان شێوە بەشداریان کردو بە کاری باش؟ لە ئێستادا من ناتوانم ئەو حوکمە بەم بڵێم هەموو بەشەکان باش بوون یا ئێمە باش بووین یا فڵانە کەس باش بوو بەڵام هەمووی بەشدار بووە هەیە زۆر هەیە کەمتر هەیە مامناوەند هەیە بە ڕێژەیەکی بڵێین نۆرماڵ بەشدار بووین بەڵام ئەمەش چەند هۆکاریچکە لە پشت ئەم قەزیەوە بۆچی هەموویمان نەمانتوانی بۆ شێوە بەشدار بین چونکە هەر بەشە و خصوصیەتی خۆی هەیە بەڵێ ڕەنگە ئێمە بۆی پێشەنگای بکەینەوە پێویستمان بە مادەیەکی دیاریکراو بێ کە نیسبەتەکەی گر تەخمینی کەین بۆ نمونە پێویستمان بە 10 ملیۆن دینارە بۆی عەرزێکی باش بکەین چکە ماتریاڵی هەیە ماتریاڵەکانیش بە پارە کڕێت و کاتێکی زۆریە بەڵام ئەگەر بتەوێ موزیک عەرزێک بکە ڕەنگە هەموو خوێندکارەکان ئالەتی خۆیان هەبێت و تەنها تاقەیەکی بەدەنی سەرف کا لایەنی مادی زۆر نەوێ ئەمانەش هۆکارن بۆی کە بۆ نمونە range ی ئیشەکان و quality ئیشەکان بگۆڕێ. زۆر باشە. هەبوونی ئەم فستیڤاڵانە چ جۆش و خرۆشێکە خاتە نێو پەیمانگا و بە تایبەتیش خوێندکارەکان و هەمیش مامۆستاکان؟ بۆ مامۆستاکان سەرەتا باسی بکەین جوهدی خۆی بینێتەوە کە ئەمە شتێکی زۆر خۆشە بۆ من وەکو مامۆستایە کابینم خوێندکارەکانم ئیشیان هەیە و ئیشیان دانراوە ئەمە بۆ من مای شانازیە بەڕاستی ینی تۆ هەستەکەی ڕەنجەکەت بەزایە نەچوو تۆ ئێمە لە مەرحەلەیەکەوە پەروەردەیان ئەکەین تا ئەگەنە قۆناغی پێنج لە پێنجای تر نەتیجەی خۆ دەبینیتەوە وەکو درەختێکە کە ڕوانوتە دوایی بەرهەمەکەی خۆیتەوە ئەمەندە چێژی هەیە بۆ مامۆستا بۆ خوێندکاریش بە هەمان شێوە کە بۆ نمونە تۆ هەر ئیشکەیت و کەس هەر نەیبینێت و هەر لە ناو ڕەفەکان و هەر لە ناو مەخزەنەکانی پەیمانگایە بێ ئەمە پێم وابێ سستی بۆ ئەویش و بۆ ئێمەش دروستەکە بەڵام کە سێرەکەی ئەگاتە قۆناغێک ئەڵێی ئێمە ئەم ئیشانەتان نمایشەکەین میدیایەکی وەکو کورسادیە سپۆنسەریەکە بۆ پەخشکردنی و بڵاوە بێتەوە کەس و کاری بینێ خەڵکی غیرەی بێنێ هاوڕەکانی لە دەرەوەی ئەو کارێکی خۆی تایەتی ئەیبینن ئەمە مایەی دڵخۆشکەریە بۆ خوێندکارەکە بۆ ئێمەش بە هەمان شێوە بۆ خودی شوێنەکەش کە ئێمە کار لەسەر هونەری شێوەکاریەکەین وەکو بەشی شێوەکاری گرنگە ئێمە ئینتاجمان هەبێ گرنگە بەرهەمی هونەریمان هەبێ. گرنگە ئەگەر هەموو ساڵێک نەبێت دوو ساڵ جارێ ئەم ڤیستیڤاڵە بکرێ. ڕاستە هیلاکیەک و ماندووبوونێکی زۆریەوێ، تاقەیەکی زیاد لە حەدیەوێ کە بۆی ئەم شتە بێتە بەرهەم، یانی هێندە ئاسان نییە، بەڵام زەروریەتێکی حەتمیە کە دەبێ پەیمانگای تر چیتر لەو step ەیا نەمێنێتەوە کە بۆنمونە gap ێکی زۆر هەبوو لە ئەنجامدانی ئەم ڤیستیڤاڵە و ڤیستیڤاڵی پێشووتر. ئەبێ ئیتر چیتر ئەو gap ە نەیەڵین پڕی کەینەوە، هەوڵ بەین بۆ نمونە بەلایەنی کەمەوە دوو ساڵ جارێ یاخود سێ ساڵ جارێک ئەگەر هەر نەکرا نەکرا ئیمکانیەت نەبوو چوار ساڵ جارێ من بە واجبی دەزانم ئەمە بکرێ. زۆر باشە ئەمەوێ پرسیاری ئەوە بکەم بزانم لەم جۆرە فێستیڤاڵانەیە تا چەند گرنگە کەسانی بزنسمان بێن بۆ بینینی بە تایبەت ئەو تابلۆیانە کە نمایشەکرێ بۆ ئەوەی هەم خواست هەبێ لەسەر تابلۆکە هەم کاری بکرێن ڕەنگە هەلی کار بدۆزێتەوە بۆ هەندێک لە خوێنکارەکان بووی بۆ نمونە تابلوێکی بڵین ئاست یان توانایکی باشی هەیە لە ڕووی هونەری هونەرەکی خۆی کە کاری لەسەر کردووە. تا ئەم دەقەیە ئەو سەقافەتە دروست نەبووە کاتێک کە پێشەنگایەک دەکرێتەوە ئەم کەسانە بێن motivate ی artist ەکان بکەن کە کاری باشتر بکەن بە کڕینی تابلۆکانیان ئەمە بۆ خاڵێک لە خاڵێکە شەر نییە هەر کارێک هونەری بوو بۆ مانای بۆ فرۆشتن بێت ڕەنگە یەک دنیا ئیش هەبێ لە دنیاشەکە هیچی بۆ فرۆشتن نییە ینی بەهایەکی تایبەتی خۆی هەیە و کەسە ناتوانێت تو ئێستا تۆ ناتوانانی پارچەیەک لە ئیشەکانی مۆزارت کڕی بۆ نمونە لە هونەری موزیکا باشە لەم حاڵەتە تۆ ئەم شتە قەتع بێ بەڵام دەکرێت بۆ پێشەنگایەکی شێوەکاری بۆی بەهایەک بۆ کارەکەش دانیت نرخیان لەسەر دابندرێت ڕۆژێک تایبەت کەی بۆوانەی کە بڵێن ئەخرێنە مزایدەوە بفرۆشرێن ئەو بڕە مادەی کە دەسەکەوێت لە ئەو کارە هونەریان دەفرۆشێ دەکرێت جارێک کە بەکاربێنرێتەوە بۆ بەرهەمهێنانی کۆمەڵی وزەی باشتر لە ناو پەیمانگادا. خوێندکارەکەش یا ئەو کەسەی کارەکە دەفرۆشێ ئەویش نیسبەتێکی بەرکەوێت کە بتوانێت لە بری ئەوەی ئەم جارە بەم ئیشە گریمان 500 هەزاری تێچووە ئەم ئەگەر نیسبەتێکی باش وەرگێ خەونەکەی گەورەترە بێ ئیشیشی گەورەترەکە مداوامە بە کارەکەیە بەڵام تۆ هەر کارێکت کرد و هەر دەرئەنجامەکەی دوەرنەگرتەوە تۆزێ مرۆڤ تووشی مەلەلە بێ یانی پرۆژەتان هەیە بۆ ئەمە هیچتان کردووە لەم بارەیەوە یان ئەمە من ناتوانم بڵێم هەمانە یاخود نیمانە یا بیرمان لێ نەکردۆتەوە چونکە من فەردێکم لە ناو ئەو گروپەی کە کارەکەین لە ناو پەیمانگایە ڕەنگە لە دوای فیستیڤاڵ خۆمان دابنیشین حیوار لەسەر ئەوە بکرێ لایەنە باشەکان چی بوون لایەنە خراپەکان چی بوون چیتر بکەین باشتر بین چونکە ئێستا ئێمە هەنگاوێکمان نا لە دوای ئەو دابڕانە زۆرە نمایشێکمان کردی تر کەم تا زۆر ئێمە ئەوەمان پێکرا بەڵام دەبێت بۆ نمایشی دووەم دوو هێندە باشتر بین ئەگەر زیاتر نەبین نەک بگەڕێینەوە دوا ئینجا بۆیە بێ ستراتیژیەتێک دروست کەین ئەو شتانە چین کە ڕێ لێماگرن ڤیستیڤاڵ نەکەین ئەو شتانە چین کە وامان لێکا ڤیستیڤاڵی داهاتوو بە باشتر بکەین. ئەگەر نەتوانین لەسەر ئەم پەیڕەو و پرۆگرامە بڕۆین و ڕێک نەکەوین، ڕەنگە ئەو gap ە دروست بێتەوە کە چەند ساڵێکە وەستاوە. ئێستا لەواچێ دەرفەتێک هەبووبێ شوێنێک سپۆنسەری کردبین، ئەمە خۆی پاڵێکی نا بە قەزیە هونەریەکەوە. بڵین motivate ی کردین کە بەرەو پێشەوە بڕین. ڕەنگە گەر ئەمە بوەستێت ئێمەش لە step ێکا بۆستین، بەڵام وەکو کادر وەکو مامۆستا بە بەردەوامی هەوڵی خۆمان هەبووە، بەڵام تۆ چیەکەی کە چیتە ناو ستۆدیۆکۆ هیچ material ێک هیچ مادەیەکت پێ نییە کاری پێ بکەی یانی دەستت دەبەستێ. خۆ خۆش دەزانی مەسەلەی شێوەکاری بەردەوام ئەبێ پارەی تێکەی لەبەرئەوەی تۆ بەشێکی ئیستیهلاکی بەشێک نی کە بۆ نمونە تەنها بە کەمانێک هەر عەسف کەی تا کۆتایی ساڵ هەر ئەو کەمانەت پێ بە بۆ نمونە کەمە ببورن لەسەر موزیک ئەم هینەم هێنایەوە بەڵام ئەوانیش لەواچێ مەعاناتی خۆیان هەبێ بەڵام ئێمە بەسیترین شت هەموو ڕۆژێ و خوێندکارە تەختیتەکە ناکرێ قەڵەم وەرەقەکەی دوێنێی بیتەوە دەبێ وەرەقەیەکی تازەی بیتێ قەڵەم وەرەقەیەکی تازەی پێ بەڵێ بە دڵنیاییەوە ئەوەیە هۆکارەکە زۆر باشە من باسی ساڵانی پێشووت لەگەڵاکەم حەز و خۆشەویستیکی زۆر هەبوو لە ناو خوێنکارانی پەیمانگایە بۆ ئەوەی توانای خۆیان دەربخەن بەردەوام ئیشیان نەکرد ینی گوێیان بە کات و مانەوە نایە لە ناو پەیمانگایە من لەو ساڵانی من خوێنکارمە بینی جاری وا بوو بە هەفتەش ناڕۆشتنەوە حە لە ناو پەیمانگای شکان بەردەوام sketch book یان پێ بوو بۆردیان پێ بوو لە ناو بازار sketch ەکرا ئەم ئێستا هەیە ئەو ئەمە کەم بۆتەوە کەم بۆتەوە هۆکار هەیە یەکێک لەو هۆکارانە تەکنەلۆجیا social media بایکۆت کرۆنا هەر هەمووی بە یەک جار گوژمەیەک بوو کە یای لە خوێندکار نەک لە پەیمانگا لە هەموو سێکتەرەکانی کەیە لە زانکۆکانیە لە کاسپیە لە هەموو بابەتەکانی یاوە یانی ناتوانانی بڵێ بەس ئێمە بە تەنیا بەر ئەو زەڕبەیە کەوتوین یەکێک لە هۆکارە سەرەکیان social media یە. یەعنی ئەوەندەی خوێندکار بە مۆبایل و بە تەکنۆلۆژیاوە خەریکە ڕەنگە ئەوەندە خیاڵی لای ئەوە نەبێت sketch book ێ دەرکا ئەمانە لە کاتی تۆ بە ینی تۆ بەلایانی کەمەوە ئەگەر سێری ئایفۆن بکەی لە کۆتایەکای پێ دەڵێ ڕۆژانە چەند دەقە سەیری ئەوەت کردو چەند دەقە سەیری ئەوت کردووە ئی هەچ کەسێک وەربگری بەلایانی کەمەوە سێ سەعات بۆ چوار سەعاتی لە social media یە ئەم سێ چوار سەعاتە لە چی بردووە؟ لە ئیسراحەتی تۆی بردووە، لە سکێشتی بردووە، لە تاقەتی بردووە، لە بیرکردنەوەتی بردووە، لە هەموو کایەکان تێبا. ئینجا خوێندکاری ئێمەش بەدەر نییە لەم زەڕبەی کە بەرمان کەوتوو. یانی ئەمە یەکێکە لەو هۆکارانەی کە ئەو کاڵبوونەوەی هەیە. بەڵام ئەگەر بەم شێوازە و بەم ڕیتمەی کە ئێستا هەیە ڤیستیڤاڵ بکرێ، مادە سەرف بکرێ بۆ خوێندکار بتوانێ کار بکا، ڕەنگە کاریگەریی کەم بکاتەوە قەتعی ناکەوە مستحیلە قەتع بکرێ بەڵام کاریگەریەکە کەمەکاتەوە activity ێکی باشترە گەڕێتەوە. زۆر باشە لە ماوەی ئەم سێ ڕۆژەیە feedback ی و کەسانی هاتوونەتە فستیڤاڵەکە چۆن بوو؟ زۆرینەی دەستخۆشی بووە یعنی تۆ لە زروفێکی ئاوایە کە ئێمە برادرانم باسیەکەن نەسرێمان 450 هزار بووە بەڵام دەستخۆشی بۆوانەی کە سپۆنسەری ئەم بابەتیان کرد چونکە بەسیترین جوڵانەوە خۆ دەزانی مادەی تێچێ بۆ بەشی ئێمە بە تایبەتی ئەمە پاڵنەرێک بوو ئیشێکی زۆریش کرابوو لە پەیمانگایە هەوڵین بە خۆمان و ئەو مامۆستایانی کە ئێمەشیان پەروەردە کردووە کە لەگەڵمانان بڵین ئێستا من چەند مامۆستایەکم لەوێ بڵێن مامۆستان بوون و لەگەڵیان ئێستا هاوشان ئیشەکەین بە هەمومان کارمان لەسەر ئەوە کرد جاریشکە ئەو ڕوحێتە بۆ پەیمانگای هونەرە جوانەکان بگێڕینەوە کە پەیمانگای دایکە ینی هەموو پەیمانگاکانی کە لە سۆنگەی ئەوە بڵین سەریان هەڵداوە ئیشەڵا ئیش لەسەرەوەشەکەین کە بچێتەوە سەرو ئەوەی کە پێشتر تیا بووە. ئەگەر دەرفەت ببێت و بتوانین لەسەر ئەو میکانیزمە بەردەوام بین. دەستەکانت خۆش بێت، سوپاس بۆ بەشداری کردنە بەڕێز مامۆستا ئاوارە هیوا، سەرپەرشتیاری خوێندکارانی بەشی سیرامیک.